ئەمڕۆ کە هەردووی چوارە ڕۆژی جیهانی جیۆلۆجییە کە بینی ئەمیش زانستێکە ئەتوانین وەکو زانستەکانی تر بە گرنگییەوە سەیری بکەین وەکو زانستی کیمیا و فیزیا و بایۆلۆجیش وە لە هەمان کاتیشا جیۆلۆجی نەبوایە ئێمە نەمانەزانی کە زەوی چۆن دروست بووە پێکهاتەکانی چییە وە گەر بڵێین جیۆلۆجی چییە ئەتوانین بڵێین بە شێوازێکی تر لێکۆڵینەوەیە لە بەرد و زەوی و خاک و پێکهاتەکانی. وە لە هەمان کاتیشا ئەم زانستە لای ئێمە تا چەند گرنگی پێدراوە، ئەم زانستە بە شێوازێ لە شێوازەکان لە ڕووی ناوەندە ئەکادیمیەکانەوە تا چەند کاری لەسەر کراوە بۆی کە بتوانن کەسانی ئەکادیمی باش لەم نێوەندەیا دروست بێت و بتوانێت لەم سەر ئەم بوارەیا کار بکا وە ساڵ بە ساڵ پێش پێشکەوتنەکان خۆی لە چیا ئەبینێتەوە کە لە جیهانا ئەبینی کە لە ڕۆژە جیهانەکانا بۆ هەر وارێک بێت ئەبێ هەنگاوێکی باشتر بنرێ ئەبێ هەنگاوێک بنرێت زیاتر توێژینەوە و کۆنفرانس و سمینار لەسەر ئەم بابەتانە بکرێت بە تایبەتی بابەتە زانستیەکان گۆڕانکاری زۆری بەسەرایە لەوەی کە پێشکەوتنی پێوە دیار بێ یاخود دۆزینەوەی تیا بێ یاخود لێکۆڵینەوەی تیا بێ. ئەم ڕۆژەش کە دیاری کراوە بێگومان زۆر جار سوپاسنامەیەک سوپاسێکە بۆ ئەو کەسانەی کە لە ماوەی ڕابردووە لێکۆڵینەوەی زیاتریان کردووە. ئەگەر ئێمە زیاتر بڕۆینەوە ڕابردوو بچینەوە مێژووەکەی هەر لە یۆنانیەکانەوە تاوەکو سەدەکانی ناوەڕاست و سەدەی حەڤەش کە ئەمە کۆمەڵێک کەسی پسپۆر کاریان لەسەر کردووە لە یۆنانەکانا بەرد چییە؟ بۆ چی هەیە؟ زەوی چییە؟ یانی ئەمانە تۆزێ وردەکارین لە بواری زانستدا بەڵام ئەوەی کە زۆر زۆر گرنگە ئەمڕۆ پرسیاری سەرەکیمان بێ ئەم بوارە زانستییە لای خۆمان تا چەند پەرەی سەندووە؟ تا چەند ناوەندە ئەکادیمیەکانمان کار لەسەر ئەم بابەتە ئەکەن؟ تا چەند کادری باشمان هەیە لەم بوارانەیان کار بکات بۆ ئەوەی کە بتوانین ئێمەش سوودمەند بین وەکوو ئەو زەویەی کە هەمانە، ئایا پێکهاتەی زەویەکانمان چیە، ئایا پەپیتی زەویەکانمان چیە، ئایا هەڵکەوتوی شوێنی زەویەکان و شوێنی جوگرافی ئێمە، ئایا بە پێی پێویست ئەتوانین لە هەموو زۆربەی بوارەکانا کاری پێ بکەین، ئەو کانزایانەی لە زەوی دەرێنرێ ئەتوانین سوودی لێ ببینین؟ ئەمانە و کۆمەڵێ پرسیاری تر بە میوانداری زۆر بەڕێز مامۆستا فەهمی عوسمان وەکو خوێندکاری دکتۆرا لە دیاری کردنی شوێنی بەنداوە کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ لای ئێمە میوانە. مامۆستا زۆر زۆر بەخێر بێی سڵاو لێ بێت. بەخێرهاتی. زۆر سوپاس بۆ ئێوە و سوپاس بۆ بینەرانیش و سوپاس بۆ ئامادەبوونێ. سەرەتا ئەگەر بچینە لای کورتەیەک لە مێژوو یاخود دیاریکردنی ڕۆژێک بۆ جیۆلۆجی ئەگەڕێتەوە بۆ کەی و بۆ ئەم ڕۆژە بە گرنگیەوە سەیر کرا تا ڕۆژێکی بۆ دیاری بکرێت؟ بەڵێ سەرەتا با بڵێین مێژووی جیۆلۆجی مێژوویەکی دوور و درێژە، چونکە ڕاستی جیۆلۆجی باس لە مێژووی دروستبوونی زەوی ئەکا، بۆیە مێژوویەکی دوور و درێژی هەیە کە لە سەردەمی یۆنانیەکانەوە دەست پێ ئەکا، ئەرستۆ باس لە زەوی و شێوەی زەوی ئەکەن، پاشان ڕۆمانیەکان زۆر گرنگی بە بواری کانزاکان ئەدەن لە بەکارهێنانی ئاسن و ئەمانە، پاشان وردە وردە گەشە ئەسێنێت و لە سەدەی هەژدەیا کاتێک تۆمس هۆتن باس لەوەکا کە چینەکانی ڕۆک لە بە چەند process ێ دروست بوونە، پاشان دێتە سەدەی 19 و سەرەتای دروست بوونی باس لە دروست بوونی شێوازی زەوی ئەکەن کە زەوی لە سەرەتا یەک پارچە بووە پاشان جیا بۆتەوە کە بە بیردۆزەی continental drift باس ئەکرێ، پاش ئەوە لە ساڵی 1957 تا جوڵەی plate ەکان باس ئەکرێ، بۆیە مێژوویەکی دوور و درێژی هەیە و لەم حەدەسە لەم شتە گرنگانەیا باس لەوە کرا کە ئەبێ جیۆلۆجەکان ڕۆژێکیان هەبێ، ئەوە بوو زانایەکی ڕووسی بە ناوی ئەلیکسەندەر یانشین لە ساڵی 1966 لە یەکێتی سۆڤێتی جاران باسی لەوە کرد کەوا ڕۆژی یەکەم یەکەم یەکشەمی مانگی چوار بە ڕۆژی جیۆلۆجی دابنرێت، چونکە پێی وابوو مانگی چوار سەرەتای دەستپێکردنی بەهارە، سەرەتای دەستپێکردنی جیۆلۆجیەکانە کە ئەچنە ناو سروشتەوە و ئیشی تیا ئەکەن، هەروەها سەرەتای ئەوە بوو لەو کاتەیا بەشێکی نەوتی باشیان دۆزیەوە لە سیبیریا، بۆیە ئەو ڕۆژەیان دانا بە ڕۆژی جیۆلۆجی و ئەم ڕۆژە ڕۆژێکی پیرۆزە لەلایەن کۆمەڵە و ڕێکخراوەکانەوە ساڵانە یاد دەکرێتەوە. بەڵێ. باشە زۆر باشە ئەگەر بێینە سەر ئەوەی ئێمە باس لە گرنگی زانستی جیۆلۆجی ئەکەین لە خستنەڕووی تەواوی زانیارییەکان، بەڕێزتان وەکو خوێندکاری دکتۆرا لە دیاریکردنی بەنداوەکانە ئەگەر باسی هەرێمی کوردستان بکەین تا چەندە زانستی جیۆلۆجی ڕۆڵێکی کاریگەر ئەبینێت لەو بەنداوانەی کە لە تەواوی کوردستانا هەیە ئێوە ئەتوانن توێژینەوەی زۆر باش گرنگی و بایەخ و تایبەتمەندی زۆر باش لە بەنداوەکانی کوردستانیشا بتوانن ئەو زانیاریانە بە هەند وەرگرن بە تایبەت ئێستاش لە وەکو دکتۆرە بەڕێزەکانی زانکۆی سلێمانی ئەتوانن چەندین توێژینەوە و سیمینار و کۆنفرانسی تایبەت لەو بابەتە بخەنە ڕوو، لەم ڕوانگەیەشەوە پێم وابێ کارێکی جدیتان کردووە. بەڵێ، سەرەتا ئەگەر بڵێم زانکۆی سلێمانی لەسەر ئاستی. هەموو عێراقا بە یەکەم زانکۆ دانرێ لە بواری activity لە بواری جیۆلۆجیە. هەروەها گەشەسەندنی ئەم ئەم زانستە لە لە ناوچەی ئێمەیە لە عێراقا پەیوەندی بەوەیە لە ئێستایا کرانەوەیەک هەیە لە ناو مەنهەجی خوێندنی ئێستاماندا لە یەکی بنەڕەتیەوە لە یەکەوە هەتاکو پۆلی نۆ بەشی یەک لەسەر سێی مەنهەجی خوێندنەکەمان بۆتە جیۆلۆجی کە ئەمەش خۆی لە خۆیا گرنگی ئەم زانستە دەرەخا ئەم زانستە با بڵێین سەرچاوەی داهاتە بۆ هەر وڵاتێک پێشکەوێ تۆ ئەگەر هەتا پێشکەویت بۆ نمونە بەنداو دروست دەکەی بۆ نمونە بەس سەرچاوەی وزە ئەگەڕێی بۆ نمونە با بڵێین مەترسیەکانی کارەساتە سروشتیەکان کەمەکەیتەوە لەبەرئەوە گەشەسەندنی ئەم ئەم زانستە لە کوردستانا بە تایبەتی لەم 20 ساڵەی کە ڕابردووە لە زۆر زۆر پێشکەوتووە و بەشەکانی ئێمە بە تایبەتی زانکۆی سلێمانی زۆر زۆر پێشکەوتووە، توێژینەوەی زۆر زۆر باش هەیە. هەروەها خاڵێکی گرنگ کە زۆر زۆر ئەمە یەعنی با بڵێین یەکێکە لەوانەی خوا پێی داوین، ئێمە لە کۆنترین بەرد کە لەسەر زەوی دروست بووە هەمانە تا تازەترین، واتە ئەگەر ئێمە لە کوردستانە با بڵێین لە ناوچەی با بڵێین لە سلێمانیەوە دەست پێ بکەین هەتاکوو دهۆک هەموو مێژووی زەوی ئەکەوێتە بەرچاوی ئێمە. کەواتە ئەگەر ئەگەر ئەمەمان لەبەردەستا بێ ئەمە خاڵێکی هاندەرە و خاڵێکی active ە بۆی ئێمە بتوانین زیاتر گەشەی پێ بەین، زیاتر با بڵێین توێژینەوەی زیاتر بکەین، چونکە وەکو وتم ئێمە هەموو مێژووەمان لەبەردەستە. خۆی جیۆلۆجی دوو بەشە، بەشێکی بریتییە لە historical geology کە بە دوای مێژووی زەوی ئەگەڕێین، بە دوای مێژووی ئەو گیاندارانەی و بەشێکشی physical ە کە باس لە دروستبوونی چیاکان و باس لە ئاوەکان و هەروەها وەک وتم بەشێکشی ئەگەڕێتەوە بۆ applied کە چۆن بەدوای سەرچاوە ئاوی وەکو نەوتێکانە ئێمە وەک لە بواری لە بواری بارەکەی خۆشما وەکو دیاریکردنی شوێنی بەنداو ئەتوانین بڵێین ئێمە دیسانەوە بەشی جۆلۆجی ئەو ستافەی هەمانە یەکەم کەسین لە لەسەر ئاستی عێراق کە توانیومانە ئەم تەکنۆلۆژیا تازانە بێ ئەم سیستەمە تازە ئەو تەسنیفە تازانە بێنینە کوردستانەوە و ئیشی لەسەر کەین و و دڵنیام شتی زۆر زۆر باشتریش ئەکەین لە داهاتوو. زۆر باشە مامۆستا زۆر کات ئەبینی کە ئەم بابەتە زانستیانە کە ڕۆژێکی بۆ دیاری ئەکرێ یانی زۆر جار هەوڵەدرێ لە وڵاتە پێشکەوتوەکانا لەم ڕۆژەیا کۆنفرانس و سمیناری گەورە بەڕێوە بچێ لەلایەن کەسانی پسپۆڕ و کەسانی ئەوانەی کە زۆر بەتوانان لەو بوارەیە هەوڵەدرێ بزانێ چی کراوە لەم ساڵە چ پێشکەوتنێکی بەخۆیەوە بینیوە ئایا زۆر کەس هەیە لەسەر وڵاتەکەی خۆی یاخود زۆر کەس هەیە لەسەر وڵاتەکەی خۆشی ناچێ بۆ چۆن ئەڵێی ئێمە خاوەنی مێژوویەکی کۆنین سەردانی ئەو شوێنانە ئەکا کە مێژوویەکی دێرینیان هەیە کە ئەرزانین لە سەرەتاوە بە چەند قۆناغێکی جیاواز ئەم بابەتە زانستییە لێکۆڵینەوەی لەسەر کراوە لەوانەیە لە سەرەتایا ئامڕازەکان کەمتر بووبێ بۆی کە زیاتر بچنە ناو ڕۆکی ئەوەی کە بابەتەکان لە چییە و لە چیەوە هاتووە، بەڵام ئێستا سەیرەکەی ئامرازی زیاتر لەبەردەسایە، تەکنەلۆژیا یاریدەدەرێکی باشترە بۆی کە تۆ بتوانی کۆمەڵێ پێکهاتەی خاک بەرهەم بێنی. لە لای خۆمان لە هەرێمی کوردستان و لە ناو زانکۆکانمانا کە ئەم زانستە گرنگی پێدرێ، بەدەر لە بواری نەزەری، پراکتیکی کاری پێکرێت، پراکتیکی بۆ نموونە sample ی تەواو وەرەگیرێ لەو زەویانەی کە ئێمە مێژوویەکی دێرینمان هەیە و کە ئەم زەویانە تا چەند پێکهاتەی خاکی هەیە و ئایا ئەم خاکە بەدەر لەوەی کە خاکێکی زۆر زۆر پتەوە، ئەی ئایا چەنی کانزا تیایە؟ ئایا ئێمە وەکو سەرچاوەی ئابووری ئەتوانین سوودی لێ ببینین؟ ئەنجا دوای ئەوە بێینە سەر ئەو بابەتانەی کە بۆ ژیانی ئێمە گرنگە، دروستکردنی بەنداوەکان و گلدانەوەی ئاوە، ئەمانە تا چەند کاری لەسەر ئەکرێ؟ بەڵێ. ئێمە وەکو با بڵێین وەکو زانکۆ باسی کەین، ئێمە لە زانکۆی سلێمانی ساڵانە کۆنفرا دوو ساڵ جارێ کۆنفرانسەکەی ناوی جیۆ کوردستان. بەڵێ. یانی ئەمە ئەمە هەنگاوێکی گرنگە بە ناساندنی هەم ناوەکە وەکو جۆلۆجی هەم کوردستان. تۆ ئەڵێی جیۆ کوردستان چەندین توێژەری ناودار لە دەرەوەی وڵاتەکان لە کەنەداوە دێ لە با بڵێین لە یۆنانەوە دێ بەشداری ئەم کۆنفرانسە ئەکەن. لەبەرئەوە هەنگاوی هەنگاوی یەکەممان بڕیوە کەوا ئەم بە خەڵکی بڵێین بە کوردستانی ئێمەش جێی کۆنفرانسە، کوردستانی ئێمەش کانزای باشی تیایە، کوردستانی ئێمەش ئەو ژینگەی هەیەتی زۆر گونجاو بۆ توێژین. ئەمە لە باری توێژینەوەی زانستی. لە بواری پراکتیکیە بەڵێ زۆر زۆر ئیش کراوە ئێستاکە با بڵێین هەچ بوارێک ئەگری وەک وتم لە بواری گەڕان بە دوای نەوتە زۆربەی ئەو کادرانەی کە لە کۆمپانیا نەوتەکان ئیشەکەن کادری خۆمانی تیایە ئەوە نیە بڵێم کادرەکانی ئێمەشی تیا نیە. لە بواری گەڕان بە دوای ئاوی ژێر زەوی و ئەمانە کادرەکانی خۆمان و بەشی ئێمە activity بەردەوامیان هەیە بۆ ئەوەی کە هەم خوێندکار و هەم ئیشیش بۆ لە دەرەوە بکەن بۆ دیاریکردنی شوێنی لە وشکەساڵیە فریاد کەون. هەم وەکو وەکو خۆم لە بواری بەنداوزانیە مەسەلەن توێژینەوەی زۆر زۆر باشمان کردووە ئێستا خۆم لە لەسەر ناوچەی چوارتاو ئەو ئەو ناوە ئیشەکەم کە چۆن بتوانین بەنداوێک دروست کەین ئاوی سلێمانی دابین کەین لە بۆ 50 ساڵی داهاتوو لەبەرئەوە ئێمە وەک وتم پلانی ستراتیجیمان هەیە ئیشی سرە بەڵام دایم ئەگەڕێنەوە بۆی کە ئەوە. کە تۆ ئیشێکە ئیشێکی زانستیەکەی بوارە پراکتیکیەکەی تۆ سەر حکومەت تا چەند ئەو پرۆژەیە ئەکات تۆ مەسەلەن من سێ ساڵ خەریکی دکتۆرایەکە بم تێزەکەمە دەمە حکومەت دەبێ حکومەت ئەو پرۆ چونکە خۆ من ناتوانم یانی بڵێین خۆم ئەو ئیشە بکەم بۆیە وەکو وتم ئێمە وەکو وەکو بەشی جیۆلۆجی کە لە وەکو وتم ئێستا لە لە مەنهەجا پێی ئەڵێن earth science کە یانی با بڵێین هەر زانستی زەویە گەشەسەندنێکی زۆر زۆر باشمان کردووە لە لە کۆلیجی زانستا با بڵێین بەشی زۆربەی هەرە توێژینەوە توێژینەوە گرنگەکان لەسەر بەشی ئێمەیە بەڵام وەکو وتم ناشبێ بۆستین. ڕاستە ئەمە گرنگە، ئێمە هەنگاوەکانمان دەست پێکردووە، وەک وتم کۆنفرانسمان هەیە، بەڵام بەشێکشی کە یادکردنەوەی ئەم ڕۆژە یان گرنگیدان بەم ڕۆژە پەیوەندی بە ڕێکخراو و سەندیکاوە هەیە. ڕێکخراوەکان ئەبێ بێن ئەو کەسانەی کە active ن، ئەو توێژەرانەی کە ئیشی باشیان کردووە، یاخود ئەو توێژینەوە زانستیانەی کە هەن، یانی با بڵێین پیشانی خەڵک بدرێت چونکە لەوانەیە زۆر جار ئێمە توێژینەوە بکەین توێژینەوەکەت لە بواری ئەکادیمی خەڵکێ بەڵام لە بواری پراکتیکا وەک وتم ئەبێ حکومەت ساڵانە پەیوەندیەکی توند و تۆڵ لەگەڵ ئەم بەشانە دروست کا بۆ نمونە من پلانم هەیە ئێستا حکومەت پلانیە 40 بەنداو دروست کا پێویستە بێت لە بەشی جیۆلۆجی بڵێ کێن ئەوانەی لەو بوارە ئیشەکەن ئیشەکانیان چیە ئەی چی بکەین باشە لەبەرئەوە وەک وتم ئیشەکە بە یەک کەس ناکرێ. بەڵێ من بیرۆکەی تازەم پێیە ئیشی تازە ئەکەم توێژینەوە بڵاوەکەم بەڵام پێویستم بەوەشە کە یەکێک لەگەڵما ئەو ئیشانە بکا چونکە زۆر باشە. بە یەک لایەنە ناکرێ بەڵێ. زۆر باشە لەم خاڵە ڕادەگرم مامۆستا فەهمی باس لەوە بکەین تۆ باست لەوە کرد ئەمە یەک لایەنە نیە ئەبێ کەسێکی تر هاوکارت بێ لەگەڵ لەگەڵتا تا بتوانن وەکو چۆن بڵێی بە گروپ کارەکە زیاتر گرنگی پێ بەن. لەم نێوەندەیە لەم بەشەی ئێوە زۆر خوێنکارمان هەیە ڕەنگە بڕوانامەیان بەدەست هێنابێت ڕەنگە نیوەیان دانەمەزرابێتن بە پێچەوانەوە هەندێکیشیان ڕەنگە توێژینەوەی زۆر باشیان کردبێت ئەو کەسانەی کە بڕوانامەکان بەدەست ئێنن لە کۆتا ساڵیانە لە چوارەم ساڵیانە توێژینەوەیان هەیە، ئەبێ توێژینەوەیەکی باش بەدەست بێنن، چونکە هەر کۆلێژێک بەو شێوازەیە. توێژینەوەکانی خوێندکاران تا چەندە سوودی لێ وەرئەگیرێت کە بتوانن ئەوان خۆیان بتوانن بچنە جێگاکان سوود لە بەنداوەکان وەربگرن یاخود ئێوە بەڕێزتان ئێوە دکتۆرەکانی تر بتوانن دەستگیرۆییەکیان بکەن هەماهەنگییەکیان بکەن تاوەکو بتوان کارەکانیان زیاتر بەرەو پێش بەرن ئەوانیش بتوانن بێنە مەیدانی کانەوە کارەوە لەم نێوەندەیا تا چەند کار کراوە؟ بەڕاستی من ئەوەی کە ئەمەوێ بیڵێم ئێمە بیرمان لەوە کردۆتەوە کە خوێندکارەکانمان کاریان نییە کە دەرەچن تەبعەن هەموو وەک وتم نەک نەک بەشی ئێمە هەموو زانکۆ ئەناڵێنێ بەوەی کە هەلی کار کەمە بەڵام هەلی کار کەمە لەوانەیە لەوانەیە لێک تێنەگەشتنی ئێ لە بەینی ئێمە و حکومەت هەبێ وەک وتم تۆ مەنهەجی یە لە یەکی سەرەتایەوە هەتاکوو نۆی با بڵێین نۆ بنەڕەتییەکە یەک لەسەر سێی ئەو مەنهەجان باسی زەوییەکە کە لە بەش پێڵێن earth science کە من دڵنیام ئەمە لە لە سیستەمی پەروەردەیا وەکوو بۆشایەک دروست بووە کە ئەو مامۆستایانەی بوارە فیزیا و کیمیا چۆن ئەڵێن جیۆلۆجی زانستە ئەمەی ئێمەش بەشێکە لەو زان پێویستە کەسی تایبەت بکرێتەوە ئەمە یانی ئێمە پێشنیارمان کردووە چەندین جار لەگەڵ حکومەتا دانیشتووینە کە یەعنی ئەوان وا لێ تێگەشتن کە تەنها ئێمە ئەمانەوێ کەسەکانی ئێمە تاعین بێ، نەخێر ئێمە بۆشایەک هەیە لە زانستی ئێمە، ئێمە مناڵی ئێمە، بۆ نمونە من مناڵەکەی خۆم لە یەکی ئیبتیدایی سەرەتاییە، هەندێک پرسیارم لێکا یەعنی من خۆم خوێندکاری دکتۆرام زۆر قورسە کە وەڵامی بەمەوە، ئایا کە مامۆستاکە بوو ئەمە بەشێک، بەشێکی تر بۆ نمونە حکومەت ئێستا پلانی هەیە چەندین بەنداومان هەیە، لانی کەم ئەم بەنداوانە پێویستیان بۆیە کەسی جیۆلۆجی لەوێ بن چونکە تۆ نۆ ملیار دینار 20 ملیار دینار لە بەنداوێکا سەرفەکەی ناکرێت دوای پێنج ساڵ بڵێ ئەم بەنداوە ڕووخان تێ تۆ ئەگەر هەموو بەنداوێک دوو جیۆلۆ سێ سەرپەرشتی کە مانگانەیش ئەم ئەوەت کوتم ئیش زۆرە بەڵام ئەوەی لێک تێنەگەشتنێک هەیە و هەم کەمتەرخەمییەک هەیە بەرامبەر دەرچووانی ئەم بەشە چونکە وەک وتم لە ئێستا ئێمە بەشەکەمان ناوی جیۆلۆجیە بەڵام لە سیستەمی خوێندنا پێڵێن earth science هەنێ جار خوێندکار نازانێ کە ئەمە جیۆلۆجی و earth science هەر یەک شتە. ڕاستە. و حکومەتیش ئەو تێگەشتنەی بۆ ئێمە نیە کە ئێمە ئەڵێین جیۆلۆجی وا ئەزانێ یەعنی earth science بەشێ نیە لە ئێمە. لە ڕاستە. کاتێکا earth science زۆر زۆر یەعنی ئیشی ئێمەیە وەکو هیچ فەرقی نیە. لەبەرئەو پلانەیە ئێمە بەڕاستی وەک وتم نەوەستاوین و زۆر جار لەگەڵ کۆمپانیا و ئینە کە یەعنی هەوڵمان داوە کە تێیان بگەینین. بۆ نمونە لافاو ڕووەدا ئەمە ئیشی بەشێکی ئیشی جیۆلۆجیە، ڕێگاوبان دروست دەکات بەشێکی ئیشی جیۆلۆجیە، بەڵام هەندێ جار وەک وتم ئەو لێک تێنەگەشتنە و ئەو ئەو. ئەو تێگەشتنەی کەوا هەر کەسێک دامەزرا ئیتر ئەبێتە مەسەلەن کار ناکا یا پێویستت نیە ئەمە وای کردووە کە ئیش کەم بێتەوە هەلی کارکردن ئەگینا وەک وتم تۆ حکومەت 40 بەنداو دروست کە ئەم 40 بەنداوە چوو چوار جۆل دوو جۆلۆجی بۆ دابەزێ ئەو باشە. پارەی ئەو هەدەردانە ڕوو نایە. کەواتە لەم نێوەندەیا سوودتان لە دەستی کاری خوێندکارەکان وەرگرتووە کە لەم بەشە بڕوانامە بەدەست ئێنن بەشێکی کەمی تەسەورەکەم یەعنی بەڵێ. گونجاو بێت بۆ ئەوەی کە بتوانن سوود وەرگرن لەو بابەتە. تەبعەن هەلی کار بەڵێ وەکو من خۆم وتوشمە شەهادە تەنها کارەکە نیە پراکتیک کردنی ئەو هینە بەشێک ئەکەوێتە سەر خوێندکار تا چەنێک active ە ئێمە خوێندکاری ئێمە ئەبێ فێری وەبێ ئیشی خۆبەخشی بکا مەس نەخشە دروست کا مەسەلەن لەگەڵ ڕێکخراوە ئەوانی بواری ژینگەیا ئیش کا لە کاتی لافاوەکانە خۆی تیم دێ یانی ئەبێ خۆی چالاک بێت. خۆی چالاک بێ بەڵێ. کاتێک تۆ یانی وتم هەر لە ماڵەوە دانیشی بڵێی کارم نیە بەڵێ کارت نیە ئەمە یانی و وەک وتم یانی هەنگاومان ناوە بۆی کە یانی چەندین جار دانیشتوینە و هەنگاومان ناوە لەگەڵ حکومەتە و وەک وتم ئەشکەوێتە ئاستی خوێندکار جۆرێک لە یانی لە نائومێدیە دروست بووە لە ناو خوێندکارا لەبەرئەوە خۆشی هیچ هەوڵی بۆ نادا یانی هەر ئەوەیە کە ئەڵێی کار نیە و دانیشتووە. ئەی بۆ زۆر کات باسی ئەوە ئەکەین مامۆستا ئەڵێن دەستی ناوخۆیی کەمە لە نێو کۆمپانیا و دامەزراوە حکومیەکانا یانی دامەزراوە حکومیەکان وە بڵێین تەعینات نیە یانی لەوانەیە کۆمەڵێ پرسیاری خوێندکارە ئازیزەکانیشمان بێت زۆر جار خوێندکارمان هەیە تواناکەی زۆر لەوە زیاترە یانی لە ڕووە زانستیەکەوە کەسێکی زۆر زۆر ڕۆش ڕۆشنبیرە و کەسێک ئەتوانێ ئەوەی کە پێیەتی بیخاتە بواری پراکتیکیەوە چۆن دەرفەت بۆ وانە هەڵسوڕێین یانی با هەر لەسەر ئەو شێوازە کۆنە نەڕۆین کە کەسانی دەرەوە بێنین کارەکانی ئێمە بکا کە ئێمە خۆمان زەویەکی وامان هەبێ کە ئێمە خاکێکی وامان هەبێ و پێکهاتەیەکی وامان هەبێ لە هەموو بوارەکانە بەکاری بێنین بۆ دەستە ناوخۆیەکان تێکەڵ نەکەین. زۆر ڕاستە من تەقریبەن دوو سێ ڕۆژە بێ کادریکی خۆمان لە شەریکەی نەوتە پرسیارم کرد وتم زۆر جار ئێمە خوێندکارەکانمان لەوێ ئیشەکەن ئاستی ئاستی زانستیان چۆن؟ ڕاستە. یانی بێ یەک و دوو وتی خوێندکارانی زانکۆی سلێمانی کە دێنە ناو شەریکەی نەوتەوە ئاستی زانستیان زۆر زۆر باشە بەڵام ئەوەیە کە تۆ وەکوتم حکومەت دایمە تێگەشتنێکی هەڵەی هەیە بۆ کادری خۆمان وازانێ کادرەکانی خۆمان ی مستەوای یانی بڵێن ئاستی زانستیان باش نیە لە کاتێکا وەکو وتم ئەگەر بێیتە ناو بەشەکانەوە ئاستی زانستی ئەو ئەو وانانەی لە ئێمە ئەڵێنەوە لە زانکۆ جیهانیەکانیشا هەر ئەوە ئەوترێتەوە تۆ بۆ نمونە مەعمەلی چیمەنتۆت هەیە دروستکردنی خشتت هەیە ئەمە ئەگەڕێتەوە بۆ حکومەت کە من دوێنێ لێدوانێکی سەرۆک وەزیرانی با بڵێین عێراقم بینی وتی کۆمپانیای بڵێین پاڵاوگەیەکی نەوتیان کردەوە لە کەربەلا وتی سیستەمەکەمان وایە دوای ساڵێک ئەبێ هەموو کادرەکانی کادری عێراقی بن بەڵام تۆش لێرە کە مەعمەلن حکومەت شادەک ئەدا بۆ بۆ دروستکردنی چیمەنتۆ ئەبێ سیستەمەکە وابێ بڵێ دوای ساڵێک هەموو کادرەکانی بێ کادری خۆم ئەو کاتە کە تۆ ئیجبارت کرد کادرەکەی خۆت ئیشی دەسەکە یعنی بێ ئەوەی ئەو بڵێن ئەو هێزە ئەو load ە دروست کەی لەسەر حکومەت لە لە حکومەت خۆی load دروست دەکا لەسەر کۆمپانیاکان کە ئەبێ کادری خۆت هەبێ ئەگەر ئەمە ئەگەر ئەم تێڕوانینە بۆ حکومەت بۆ کۆمپانیا ئەهلیەکان هەبێت من دڵنیام دەرچوانی ئەم بەشەی ئێمە وەک وتم مەعمەلی چی ئەم وڵاتەی ئێمە بەرەو مەسەلەی دەرهێنانی بەکارهێنانی بەرد و کانزاکان ئەچێ لەبەرەوە ئیشت زۆرە دەرهێنانی نەوتە ئیشت زۆرە بەڵام ئەوەی وەک وتم حکومەت ئایدیای حکومەت ئەوەیە کە ئەبێ لەگەڵ کۆمپانیا ئەهلیەکان بڵێ هەر کۆمپانیەک دێ ئیشەکە بەڵێ بەڵام دوای ساڵێک دوای دوو ساڵ بە تەدریجی ئەبێ کادرانی من بێنە ئەو ناوە بۆیە ئەگەر ئەم تێڕوانینە وەک وتم لە ئەمە لە بواری تایبەت لە بواری پەروەردەیا تۆ مەنهەجەکەت گۆڕی و هەمووی یەعنی با بڵێین یەک لەسەر سێی زانستەکان ئیشی جیۆلۆجی و ئیشی زەوی ناسە و ئیسی earth ئەگەر ئەم تێگەیشتنە هەبێ دڵنیام ئەم کادرانەی ئێمە با بڵێین کاریان دەسەکەوێ بەڵام ئەمە وەک وتم ئەگەڕێتەوە سەر بەشێکشی پەیوەندی بە خوێندکارەوە خوێندنەوەی خۆی activity خۆی کاری خۆبەخشی زۆر زۆر گرنگە لە بوارەکەی خۆتا بچی کاری خۆبەخشی بکەی یانی من هاتوومەتەوە لە چەند یەکسەر دەورەیەکم کردەوە بۆ هەموو فەرمانگاکانی سلێمانی لەو بوارەی خۆمە بۆی بتوانم هەم خۆم پێیان بڵێ من کە شتە ئەزانین و کەمتر نین و تازەین و هەم ئەوەی کە بتوانم ینی جێگە بکەم و بۆی هەلی کارمان بەن ینی بۆی بتوانم بڵێم کادرەکانی خۆت نابێ بیشاریتەوە بیشاریتەوە و ئەبێ بیخەیتە ڕوو و ئەگەر خستیشە ڕوو ئەگەر توانیشت سوود بە بەرامبەرەکەت بگەیەنی، ئەمە کارێکی باشترە بە کردنەوەی ئەو خولانە، بە هیوای ئەوەی ئەم بابەتە زانستیە لای ئێمە زیاتر گرنگی پێ بدرێت، گرنگیەکەش لە ناوەندە ئەکادمیەکانەوە هەتاوەکو ئەو کەسانەشی کە کارنامەی دەرچوونیان وەرگرتووە بۆی زیاتر لەسەر ئەمانە کار بکەن. دووبارە دەست خۆش بێ. زۆر زۆر سوپاس زۆر زۆر سوپاس بۆ مامۆستا فەهمی عوسمان بەڕێزتان وەکو خوێندکاری دکتۆرا لە دیاریکردنی بەنداو ئەمڕۆ کۆمەڵێک ڕوونکردنەوەی باشمان با بینەران و بیسەرانی خۆشەویست گەیاند. دەستەکانت خۆش بێت. دەستەکانت خۆش بێت.